دایکە دەسەکا بە لێدان واتە هیچ دوا ناکەوێ لەوەی کە خوێن بگەیەنێتە هەموو لاشە ئۆکسجین بگەیەنێتە هەموو لاشە و دووەم ئۆکسیدی کاربۆن و خڵتەیان لێ کۆکاتەوە بۆی کە جارێکی تر فڕێی باتەوە لە ڕێی ئەمەوەیە هەموو لاشە گەورە بێت و ئەگەر شوێنێ خوێنی پێ نەگەیشت ئەگەر دروستیش بووبێ لە ناوەچێ چ جای ئەوەی کە جارێکی تر بۆ خۆی بتوانێ دروست بێ لە هیچەوە ئەم دڵە عەزەمەتەکەی ئا لێرانەیایە ئەم ماسولکانە ئەبێ ئیش کەن ئەم ماسولکەیە بەبێ کارەبا ئیش ناکا و هەڵناسوڕێ ئەم ماسولکەیە کە بەردەوام ئیشەکات لە ناو سکی دایکا بەبێ وچان بەبێ ئیسراحەت بەبێ ماندوو بوون بەبێ سیانە لا الە الا اللە لە 21 ڕۆژەوە هەتاوەکو 70 ساڵ ئا ئەمە لە ئیش ناکەوێت یەک لەحزە ناوەستێ. تۆ ئەخەوی ئەم ناخەوێ، تۆ بێ ئاگای ئەم بێ ئاگا نابێ، تۆ ئەوەستی ئەم ناوەستێ. هەر بەردەوام تۆ پێویستت بە تەعمیر و جیهازەکەت و سەیارەکەت و بەردەوام پێویستی بە وەستایە ئەم لە ئیش ناکەوێ. هیچ جیهازێکتان بینیوە گەرەنتێکی 70 ساڵ بێ؟ هیچ شتێکتان بینیوە 70 ساڵ، 60 ساڵ، 50 ساڵ، 80 ساڵ، خوای گەورە تەمەنتان درێژ کا ئیشەڵا سەت و ئەونە ساڵ بژین. هیچ ئەندامێکتان بینیوە ئەونە ئیش کا بەبێ ماندوو بوون لەحزەیەکیش هەناسە نەدا؟